دەست زۆر باش. ئەم کاتتان باش بەڕێزان زۆر بەخێر بن من دکتۆر وەزانم پرۆفسۆر یاریدەدەر لە ژیری دەستکرد واروە ئەندامی پرۆگرامی بەڕێوەبەرانی جیهانم و مامۆستاشم لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی خۆشحاڵم کە باسی پەیوەستکردنی ژیری دەستکرد بە پرۆسەی خوێندنەوە بکەم لەم سمینارەیە. سیمینارەکەم بەم شێوەیە ڕێکخستووە سەرەتا پێناسەیەکی ژیری دەستکرد دەکەین لە خوێندنە پاشان باسی ژیری دەستکردەکەین لە فێرکردنە و هەروەها ژیری دەستکرد لە فێربوونە پاشان باسێکی سوودەکانی ژیری دەستکرد دەکەین لە پرۆسەی خوێندنە و هەروەها باسی ئەو بەربەستانە ئەکەین کە یەنە بەردەممان لە پرۆسەی خوێندنا لە کاتی جێبەجێکردنی پەیوەستکردنی ژیری دەستکرد بە پرۆسەی خوێندنەوە باسی کۆمەڵێک لەو ئامرازانشانەکەین کە ئەتوانین بەکاریان بێنین بۆ پرۆسەی خوێندن بەهۆی ژیری دەستکردەوە. ئەگەر سەرەتا پێناسەیەک بکەین لە ڕاستیا زۆر جار لێرە و لەوێ بیستین کە بەکارهێنانی ژیری دەستکرد مەترسیدارە لە پرۆسەی خوێندنا بەڵام ئایا ئەم دەسەواژەیە وایە یان ئەم قسەیە ڕاستە؟ بێگومان نەخێر بەڵام پێویستە بۆ جێبەجێکردنی ژیری دەستکرد لە پرۆسەی خوێندنا پلانێکە بێ بەرنمەیەکە بێ واتە نابێ بە شێویشی هەڕەمەکی جێبەجێکی ئەگەر نا بەڕاستی ئەبێتە هۆی گرفت. بۆیە ئێمە لێرە کۆمەڵێک ڕوونکردنەوە باسەکەین لەسەر پەیوەستکردنی ژیری دەستکرد بە پرۆسەی خوێندنەوە تاوەکو بتوانین سوودی لێ وەربگرین. ئەگەر پێناسێکی ژیری دەستکرد بکەین لە پرۆسەی خوێندنە ئەتوانین بڵێین بەستنەوەی ئامرازەکانی یاخود سیستمە زیرەکەکان بە پرۆسەی خوێندنەوە کە ئەمەش وا ئەکا هەنگاوەکانی یاخود پرۆسەی فێربوون خێراتر بکە و پرۆسەی فێرکردنیش بە هەمان شێوە خێراتر بکە واتە توانین بڵێین efficiency بەرزە بێتەوە لە وە quality خوێندنیش بەرزە بێتەوە تەبعەن شتێکی تر هەیە کە توانین بڵێن ژیری دەستکرد چی و چی ئەگرێتەوە بە شێوەیەکی گشتی لە پرۆسی خوێندنە فێرکردن فێربوون هەڵسەنگاندن کە ئەمە زۆر زۆر مهمە واتە tracking ی خوێندکارەکەی تا چەندێک بەرەو پێش چووە تا چەندێک سوودی لە بابەتەکان وەرگرتووە یەکێکی تر لەو point انەی تر لەو خاڵانەی تر management ە واتە تۆ توانی کۆی پرۆسەکە بەڕێوەبەری لە ڕێگەی ژیری دەستکردەوە کاتوانی سوودی لێ وەربگری واتە بەکارهێنانی ژیری دەستکرد لە پرۆسەی خوێندنا تەنها لە ناو classroom ا نییە لە هەموو ڕووەکانەوە ئێمە توانین سوود لە ژیری دەستکرد وەرگین بۆ پرۆسەی خوێندن لایەنێکی تر ئەوەیە کە زۆر باسەکرێ تەجیز لەسەر چییە؟ لەسەر ژیری دەستکرد وەکو یارمەتیدەر نەک وەکو جێگرەوە کە ئەمە زۆر قسەی لەسەرەکرێ یعنی وا تێگەیشتون کە ژیری دەستکرد جێگەی مامۆساکە بۆن مناگرێتەوە یان جێگەی ئەو پرۆسەیە گرێتەوە بە تەواوی نەخێر ئێمە توانین سوود لە ژیری دەستکرد وەربگرین وەکو یارمەتیدەر بۆ ئەوەی ئیشەکانمان ئاسانتر بێ process ەکە quality باشتر بێ واتە پرۆسەکە بە خێرایی ئەتوانین بڵێن ئەڕات بەرەو پێشەوە سوودی لێبینین ئەگەر باسی ژیری دەسرکەین لە پرۆسەی فێرکردنە تەبەن ئەتوانین یەکێک لەو شتانەی کە گرنگە بریتە لە adaptive learning adaptive learning واتە ئێمە ئەتوانین پرۆسەی فێرکردن بگونجێنین لەگەڵ ئاستی خوێندکارەکە. خوێندکارێک لەوانەیە ئاستەکەی لاواز بێ ئێمە توانین یارمەتی بین بەرەو پێشی بەرین لە ڕێگەی ژیری دەستکردەوە و هەروەهاش توانین ئاستەکانیان دیاری بکەین و جیان بکەینەوە بزانین لە کوایە لاوازە و لەوەیە زیاتر بەرەو پێشەوەی بەرین. تەبعەن ئەوەی کە وتم tracking ە بۆ نمونە چاودێری خوێندکارەکەی لە ڕێ ژیری دەستکردەوە لە چ بوارێکا زۆر بەهێزە لە چ بوارێکا لاوازە کە ئەمە لە پەروەردەیا توانین سوودی لێ ببینین ڕاستیە چۆن؟ خوێندکارێک سەیرەکەی زۆر جار خوێندکارە بینین لە ئێسایە بەوەی پۆلی دوانزەوە هەیە گرفتی هەیە لە چەند مادەیەکی دیاری کراوە بەڵام واتای ئەوە نییە ئەم خوێندکارە توانای لاوازە لە چەند بوارێکی دیاریکراوەم توانای باشی هەیە لەو بوارانەش کە توانای لاوازە ئێمە ڕێگای تر هەیە ژیری دەستکرد یارمەتیمانەیە توانین بەهێزتری بکەین باشتری بکەین یەکێکی تر لەوانە بریتە لە Intelligent Tutoring System واتە وەکو مامۆسایەکی دیجیتاڵی زیرەک وایە یارمەتیت ئەیە لە ڕوونکردنەوەی بابەتەکان ناتوانێت feedback ت باتێ لەسەر ئەو کردارانەی ئەو homework انەی کە لەسەرت بووە ڕوونکردنەوە زیاتر ئاتێ بۆی تێبگەی لەو homework انەی کە پێدراوە یان لەو task انەی کە پێدراوە. Chatbot دەتوانین بەکاروی بێنین لە ژیری دەستکرد. بۆ چییە ئەمە؟ بۆ ئەوەی زۆر جار پرسیار هەیە دووبارە ئەبێتەوە لەسەر task ێک یا لەسەر کردارێک. لە ڕێگەی ئەوەوە پێویست ناکا هەموو جارێک خوێندکار پەیوەندی بکا بە مامۆساکە و چاوەڕێی جوابی مامۆساکە بێت. نەخێر لێوەوە ئەتوانێ وەڵامی پرسیارەکانی وەربگرێت. کێچە ئەمانە هەمووی بە وردتر باست ئەکەین. یەکێک لەو شتانە بریتیە لە Personalized Instructions کە مامۆساکە خۆی ئەتوانێت ڕێنمایی با بە خوێندکارەکە. دوایشی دوایەوەی کە سەیرەکا بزانە ئەم خوێندکارە لە کوێ خاڵی لاوازی لە کوێیە لەو بابەتەیە. ئەتوانێت ڕوونکردنەوەی باتێ یان task ی زیاتری باتێ. من سەیرەکەم خوێندکارێک لە وانەی بیرکارییا لاوازە یان لە چەند بابەتێکا لاوازە ئەم خوێندکارە جیاواز لە خوێندکارەکانی تر یەم task ی زیاتری ئێمێ پرسیاری زیاتری ئێمێ لەو بوارە تاوەکو بتوانێت زیاتر لەو پرسیارانە بچێتە پێشەوە زیاتر فێر ببێت تەمان ئەمە کاریگەری دروست دەکات لەسەر شێوازی فێربوون شێوازی فێربوونی خوێندکارەکەش چونکە جاری وایە خوێندکار بە شێوازێک ناتوانێت ئەو بابەتە تێبگا یان فێر بێ ئەتوانی شێوازەکە بگۆڕی تەبان مامۆساکان ئەتوانن ئەم ژیری دەستکردە بەکار بێنن بۆ ئەوەی ئەو ڕێگای وانەکە ئەگەن بە خوێندکارەکە بە شێوەیەکی تر بێن بە خوێندکارەکە بەڵام ئەمە چۆن on real time ڕاستەوخۆ لە ناو پۆلە من task ێکم بە خوێندکارەکان پرسیارێکم بە خوێندکارەکان ئەڵێم چی ئەڵێم پوختەیەکم بۆ بنووسە لەسەر ئەم بابەتە dashboard ێکم لە بەردەمایە بینم خوێندکارەکان کە وەڵام ئێنەوە سەیرەکەم هەندێک لە خوێندکارەکان لەوانەیە نەتوانن بە تەواوی و پوختەیە و بابەتە بنووسن بۆیە من یەم چی ئەکەم ڕێگاکە ئەگۆڕ بەڵام ئەمە توانین ژیری دەستکرد ڕاستەوخۆ لەیا بۆت بکە ئەمانە ڕاستەوخۆیە یەم چی ئەەکەم ئەو خاڵانی کە گرنگە پێویستە لە پوختەکەی هەبێت ئەیکەم بە پرسیار خوێندکارەکە وەڵامی ئەو پرسیارانە باتەوە دواتر پێی ئەڵێم کە ئەو وەڵامانە بکا بە یەک پوختەکەی لێ دەرەچێت بەو شێوەیە سەیرەکەم خوێندکارەکە ڕاستەوخۆ نەیتوانی پوختەی بابەتەکەم بۆ بنووسێ بەڵام هاتم شێوازەکەم گۆڕی بەو شێوەیە خوێندکارەکە توانی فێر ببێت و لەوێشەوە idea وەرەگرێت بیرۆکەی ئەوە وەرەگرێت کە چۆن بتوانێت پوختەیەک لەسەر بابەتێک بنووسە تەبعەن یەکێکی تر لەو شتانە کە زۆر گرنگە ئەوەیە کە تۆ مامۆساکە بڵێن لە ڕێ و ژیری دەستکردەوە ئەتوانێت ڕاستەوخۆ ببینێت کە چ خوێندکارێک پێویستی بە یارمەتی زیاترە سێرەکەی خوێند کۆمەڵی خوێندکار لە کاتی خۆیان task ەکانیان کردارەکان یا پرسیارەکانیان وەڵام ماوەت بەڵام کۆمەڵێک خوێندکار نیان توانیوە لەو کاتەوە وەڵام بنەوە سێ پێویستیان بە یارمەتی زیاترە، ڕوونکردنەوەی زیاترە، بۆیە ئەکرێ یارمەتی زیاتر دابین کرێ بۆ ئەو خوێندکارانە. یەکێکی تر لەوانە بریتیە لە Automated Administrative Tasks، واتە هەموو کردارەکان دەتوانین بکەین بە شێوەیەکی ئۆتۆماتیکی لە ڕێگەی ژیری دەستکردەوە. یەکێک لەوانە بریتیە لە چی؟ Grading، دانانی نمرە بۆ ئایا پرسیاری هەڵبژاردن بێ یان ئەو پرسیارانەی کە پێویستی بە وەڵامێکی کورت هەیە. زۆر جار ئێمە وەکو مامۆسا کاتەکانمان ئەڕوا بۆ ئەبێ پرسیار دابنێی بی بە خوێندکارەکان وەڵامی بەنەوە دوای ئەوە بیت ئەمانە چێک بکەیتەوە بزانی تا چەندێک وەڵامەکانیان ڕاست بووە. بەڵام هەر ڕاستەوخۆ لە ناو کڵاسەکەیا من ئەتوانم لە ڕێی ژیری دەستکردەوە ئەم پرسیارانە دروست کەم خوێندکارەکان بیبینن و وەڵامی بنەوە واتە ڕاستەوخۆ من ئەتوانم ئەو ئیشە بکەم هەڵسەنگاندن بۆ خوێندکارەکەش بکەم یەکێکی تر لەو خاڵانە کە گرنگە بۆ نمونە attendance ئامادەبوونی خوێندکار لە ناو کڵاسە پێویست ناکا وەرەقەیەکم بەدەسەوە بێ ناوەکان بخوێنمەوە لە ڕێگەی پرۆگرامێکی یان tool ێکی ژیری دەستکرد خۆی ئەتوانێ بزانێت کە چەند خوێندکار ئامادە بوون بە نمونە ئەتوانین بڵێن کامێرەیەک بەکارێن لە ڕێی face recognition ەوە وەکو attendance ئەمە وەکو نمونەیەکی سادە ئەمەش ئەبێتە هۆی چی؟ گەڕانەوەی کات بۆ مامۆسا و زیاتر ئەتوانێت تەرکیز بکات لەسەر چی؟ لەسەر پرۆسەی فێرکردن وەک لەوەی کۆمەڵێک کاتی بڕوا بە چیەوە بە دانانی پرسیاری multiple choice ەوە دڵنیاش من لەو کاتە مامۆسا ناتوانێت هەڵسەنگاندن بۆ خوێندکارەکانی بکە بەڵام لە ڕێەوە لە ڕێی ژیری دەستکردەوە توانێت ڕاستەوخۆ لە کە بابەتێک باسەکە پرسیار دروستکە بە شێوەی multiple choice تەلەبەکان وەڵام بنەوە بزانێت تا چەندێک بابەتەکانیان پێگەیشتوو. تەبعەن ئەوەی کە باسمان کرد بریتی بوو لە grading دانانی نمرە هەڵسەنگاندنی خوێندکارەکان ئەوە یەکێکە لە پرۆسە گرنگەکان کە ژیری دەستکرد دەتوانێت جێبەجێ بکات لە پرۆسەی خوێندنە ئامادەبوونی خوێندکار و پێدانی homework بۆ task ێک لە دەرەوەی پۆلە و بەدواداچوون tracking ی خوێندکار بزانین خوێندکار تا چەندێک وانەکانی بە باشی وەرگرتووە یاخود فێر بووە. یەکێکی تر لەو خاڵانە بریتە لە چی دروستکردنی ناوەڕۆک یاخود ئەتوانین بڵین tool ەکانی ژیری دەستکرد یارمەتیمانە لە چییە لە دروستکردنی quiz ەکانە کەوتمان دروستکردنی پوختە لەسەر وانەکان واتا ئێمە توانین پوختەیەک لەسەر وانەکە دروست بکەین لە ڕێگەی ژیری دەستکردەوە من وانەکەی ئێمێ خۆی پوختەیەکم بۆ دروستەکە بەڵام ئەبێ ئاگاتان لەو بێت کە ژیری دەستکە بێ پێداچوونەوەیەکی بۆ بکەی پاشان بەردەستی بخەیت یەکێکی تر لەوانە مامۆسا ئەتوانێت چی بکات دەتوانێ ڕێبەری وانە دروستکا بۆ خوێندکار لە ڕێگەی ژیری دەستکردەوە بە ئاست بە شێوەیەکی ئاسانتر و ئەتوانێ تەنانەت پلانی وانەکانیش دابنێت بۆ خوێندکاران و ئەتوانێ وانەکانیش دروست بکات لە ڕێگەی ژیری دەستکردەوە تەبەن ئەمانە لە دوای پێچاچونەوە ئەگەر وەکو نمونە بێنینەوە کە ئەوەی زۆر بەربڵاوە یان زۆر جۆمان لێ بۆ وەکو ChatGPT ئەتوانی بەکاربێنی بۆ بابەتە چۆن ئەم پرۆسەیە ئیشەکە هەر وەکو بەرچاو ڕوونیەک بۆی بزانن عادەتەن تۆ داواکاریەکەت هەیە prompt ێکت هەیە کە داخڵێکی شتێکمانەیە لە ژیری دەستکردا پێوترێن Natural Language Processing NLP ئەم داواکاری تۆ process ەکە تێگا بزانێ مەبەست لە چییە داواکاری تۆ چییە دوای ئەوەی کە تێگەیشت لە داواکاریەکەی تۆ ئەو دەرس بۆ نمونە داوای دروستکردنی وانەیەکت کردووە وانەکەت بۆ دروستەکە لە دوای ئەوەوە سەیری quality وەڵامەکەکەی پاشان review ەکەی و edit ێکەی ئەتوانی پیا بچیتەوە وەکو مامۆسایە و edit ێکەی گۆڕانکاری تیاکەی بەپێی ئەوەی کە خۆ دەتەوێ پاشان بەردەستێخیت بۆ خوێندکاران. یەکێکی تر لەو شتانە بریتە لە Intelligent Tutoring System ئەتوانین بڵێ مامۆسایەکە زیرەکە ژیری دەستکردە ئەمە توانی بۆچی بەکاری بێنین بۆ نمونە خوێندکارێک لە پرسیارێکە لە بابەتێکە لە شتێکە تێ نەگەیشتووە بە باشی ئەتوانێت داوای ڕوونکردنەوە بکات و وەکو مامۆساکە ڕوونکردنەوەی زیاتری بۆ دابینەکە بۆی لە بابەتەکان تێبگا زایدەنەوە ئەگەر پرسیار هەبوو ئەتوانێ وەڵام باتەوە و وەڵام یایەوە feedback وەرەگرێ ئەنجامەکەی وەرەگرێتەوە بۆی بزانێ لە کوێیا گرفتی هەیە واتە ئەتوانین بڵین گرفتی خوێندکاریش دیاریەکە لە چیا گرفتی هەیە چونکە ئەمە زۆر زۆر گرنگە زۆر جار خوێندکار نازانێت چۆن assessment ەکەی خۆی بینێت یاخود لە ئاستەنگیەکەی لە کوایە یان چۆن ئەتوانێت خۆی بەرەو پێش بەرێ زیاتر کە ئەوە یارمەتی دەرێکی باشە بێ بۆ مامۆسا کە بتوانێ. لاوازی خوێندکارەکە دیاریکە. ئەگەر سەیری ئەو گرافە بکەین سەیرەکەی ئەوە intelligent tutor ە، خوێندکارەکان لێیا بۆ نمونە لەوانەیە پرسیاریان هەبێ لەسەر بابەتێک پرسیارەکەن لە ژیری دەستکرد و ئەو بابەتە تەوان پێشتر لەناو سیستمەکە بوونی هەیە. ئەمە شتێکی ئەوە نییە بە عام هەموو کەسێک توانێت بەکاری بێنێ، نەخێر تەنها پەیوەستە بە بابەتەکان یا پرۆگرامەکانی خوێندنەوە. پرسیارێکی هەبێ لەسەر بابەتێکی دیاریکراو پێی ئەڵێ لەو بابەتە پرسیارم هەیە و پرسیارەکەی ئەکا و ڕوونکردنەوەی زیاتری ئەیاتێ. یان ئەگەر task ێکی هەبێ ئەتوانێ جێبەجێی بکا. ئەگەر سەرنج من لێرەیە هێمای check هەیە سەحی لێدراوە و هێمای cross هەیە کە زەربی لێدراوە. بۆ نمونە چوار پرسیار بووە، 10 پرسیار بووە، ئەو پرسیارانەی کە زانیوێتی و ئەو پرسیارانەی کە نەیزانیوە و ئەو بابەتەشی بۆ دیارەکە کە لاواز بۆ تیا. هەڵسەنگاندنی ناو پۆل یەکێکی تر لەو point انە کە زۆر گرنگە بۆ مامۆستا. هەڵسەنگاندنی ناو پۆل چۆنەکەی؟ زۆر جارێ ئێمە ناتوانین هەڵسەنگاندن بۆ هەموو خوێندکارێ بکەین لە ناو پۆلە، بەڵام چۆن بزانین خوێندکار بەشداری کردووە؟ ئەتوانین لە ڕێگەی ناسینەوەی دەنگ voice recognition بزانین چ خوێندکارێک بەشداری کردووە. یەکێکی تر لەوانە پێشبینی کردن بۆ خوێندکار بۆ چی شتێک پێش ئەوەی خوێندکار دەربکرێت لە دەرسێک یاخود بەهۆی لاوازیەوە بەهۆی کەمی نمرەکەیەوە ئەتوانرێت پێی بوترێ کە تۆ لە فڵان وانەیە تۆ لاوازی پێویستە زیاتر خۆن ماندووکەی و مامۆساکەش لە ڕێگەی ئەوەوە ئەتوانێت task ی زیاتر با بەو خوێندکارە لەو بابەتەیە بۆی زیاتر بچێتە پێش. یان ئەگەر کێشەی تێگەیشتنی هەبێت لە بابەتێکە ئەمە وەکو long term ئەگەر ئەمە چەند ماوەیەک بخانێ پێویستە بزانرێ هۆکاری تێنەگەیشتنی ئەو لەو بابەتە چییە. تەبعەن ئەمە یارمەتی مامۆسایانەیە کە پێش وەخت پێش ئەوەی هیچ خوێندکارێک بکەوێتە risk ەوە مەبەست لە چییە واتە دەربکرێت لەو کۆرسە لەو semester ە دەرکرێت تۆ ئەتوانی فریای خوێندکارەکە بکەوی ئەویش لە ڕێی چیەوە لە ڕێ ئەو assessment انەوە ئەو هەڵسەنگاندنانەوە تەبعەن ئەمە ئەو dashboard ەیە کە ئەتوانێ مامۆسا بیبینێ لە بەرچاوی خۆیان بزانێ ئەو خوێندکارانە لە چ دەرسێکە لاوازن و تا چەندێک task ەکان ئەو کردارانەی پێیان سپێرراوە جێبەجێیان کردووە بیبینێت. یەکێکی تر لەوانە virtual teaching assistant کە بڵین chatbot وتمان ئەو پرسیارانەی کە زۆر دووبارە بێتەوە دەربارەی وانەیەک لە ڕێگەی chatbot ێکەوە پێویست ناکا هەموو کاتێ لە مامۆساکە پرسن ویان مامۆساکە هەموو کاتێ بەردەست نییە خوێندکاران ئەتوانن سوود لەو ژیری دەستکردە وەرگن بۆی پرسیار یان ڕوونکردنەوەیان نەبێت لەسەر homework بێت لەسەر هەر بابەتێک بێت. یەکێکی تر لەو point انە زۆر گرنگە workload لەسەر واتە load لەسەر مامۆساکان کەم ئەکاتەوە بۆچی چونکە سەیرەکی من لە جیاتیەوەی کار دانێن بە پرسیاردانان بە سەحکردن هەموو ئەمانە ڕاستەوخۆش لە ناو کلاساتوانم جێبەجێکەم بەدەر لەوەی لە دەرەوەی محازەرە بێ بیری لێکەم بێ پرسیار دانێی خوێندکارەکە لێوە نازانی چی وەڵام ماوەتەوە بەڵام مەگەر هاتوو لێ ڕاستەوخۆ دروستەکە ئەزانی چی وەڵام ماوەتەوە ئەزانی چۆن تعامل لەگەڵ ئەو خوێندکارەیە بکەیت لێرە ئەمە وەکو گرافێک بۆ بینین کە ئەتوانی خوێندکارێک لە ڕێگەی chatbot ەکەوە پرسیار لە chatbot بکە ئیتر ئەوەی کە لە ناو سیستمەکە دروست دەکرێت ئایا ChatGPT بەکارێنرێ بە customized یان هەر tool ێکی تر و وەڵامەکەی وەرەگرێ بەڵام ئەو بابەتانەی تایە کە باسمان کرد ژیری دەستکرد لە فێربوونە ئەتوانین بڵێین ئەو پلاتفۆرمانەی ژیری دەستکرد adaptive ە بۆ یاخود ئەتوانین بڵێین ئەگونجێ لەگەڵ ئاستی توانای خوێندکارە بۆ فێربوون واتە چی؟ واتە ژیری دەستکرد یارمەتیە بەپێی ئاستەکەی بەپێی ئاستەکەی بتوانێت بەرەو پێش بچێت لە پرسیاری ئاسانەوە ڕات پاشان پرسیاری ناوەند پاشان پرسیاری قورس بۆی بزانین تا چ ئاستێک ئەو خوێندکارە توانێت بەردەوام بێ بە نمونە بابەتی بیرکاری بێ بۆ نمونە پرسیاری ئاسان ناوەند قورس بەوەش ئەزانین تا کوێ ئەتوانێت خوێندکارەکە بەردەوام بێت و بڕوات. بەو شێوەیە کە کۆمەڵێک پرسیاری بۆ دانرێ هەتاوەکو بزانین ئایا ئەو خوێندکارە ئەگاتە چ ئاستێک یان ئەکاتە ئاستی A plus واتە دوا ئاست. Personalized feedback. تەبەن خوێندکار ئەتوانێت سوود لە ژیری دەستکرد وەرگێ بۆی ڕاستەوخۆ feedback وەرگێتەوە لەسەر خۆی. تۆ پرسیارێک حلەکەی ڕاستەوخۆ پێت چەڵێ کە ئایا تا چەندێک پرسیارەکانت ڕاست بووە و ئاستەکە تا کوێیە. بەتای بۆ نمونە گەر نووسینێک بێت لە ڕووی گرامەری و پێڵێ گرفتەکانت چییە، لە ڕووی ماتماتیکەوە گەر بۆ نمونە پرسیاری بیرکاریە نەیتوانیوە حلی بکە ئەتوانێت بزانێت گرفتی لە کوێیە. تەبەن ئەمە زۆر زۆر باشە لە ڕووی efficiency یەوە ینی quality بەرزە بێتەوە. بۆچی؟ لەبەرەوەی خوێندکار چاوەڕێی مامۆسا ناکات تاوەکو feedback ی باتێ، خۆی ڕاستەخۆ feedback لە بۆ خۆی وەرەگرێت لە ڕێژیری دەستکردەوە، وەک ئەوەی لێرا هەیە ئەتوانێت سیستمەکە feedback ی باتەوە. یەکێکی تر لەو خاڵانەی کە زۆر زۆر گرنگە بریتە لە language and communication. یارمەتی هەموو خوێندکارێک ئەیات، واتە هەر خوێندکارێک ئەگەر خاوەن پێداویستی تایبەتیش بێ، نابیست بێ، نابینا بێ، ئەتوانێت سوود لە پرۆسی فێربوون وەرگێت لە ڕێژیری دەستکردەوە. ئەتوانێت هەندێک خوێندکار هەیە لە ڕووی زمانەوانیەوە گرفتی هەیە، توانێت ڕاستەوخۆ translation بەکاربێنێت لە ناو کلاسەکەیەوە ئەو گرفتەی بۆ حلکە. بۆ نمونە ئێمە گۆڕینی نووسینمان هەیە بۆ دەنگ وە گۆڕینی دەنگمان هەیە بۆ نووسین، کە ئەوەش یارمەتی ئەو خوێندکارانە ئەیات کە ئەتوانین بڵێین خاوەن پێداویستی تایبەتن تاوەکو بەردەوام بن لە پرۆسەی فێربوون. وەک لێرە هەیە مامۆساکاتوان لە ڕێگەی دەنگەوە ئەو دەنگەی ئەک بە شێوەی نووسین و خوێندکارەکە توانێت نووسینەکە بخوێنێتەوە، پاشان ئەتوانێت وەڵامی مامۆساکەی باتەوە. یەکێکی تر لەوانە بریتە لە بەکارهێنانی virtual reality. زۆر جار مامۆسا ناتوانێت، ئەگەر بەنمە باسی شوێنەوارێکین، مامۆسا ناتوانێت هەموو ئەو ئاسەوارانە یان بابەتێکی مێژوویە بهێنێتە یان بەردەست نییە لە ناو کلاسا بتوانێت پیشانی خوێندکارەکانی با. بۆیە لە ڕێگەی virtual reality ەوە توانێت وای لێ بکە هەموو ئەو شتانە ببینێ کە پێویستە بۆ وەرگرتنی ئەو بابەتە. یەکێکی تر لەو خاڵانە کە گرنگە لێرە بەڕاستی خوێندکار هەست بە تەواو بە ئەزمموی فێربوونەکە نەک تەنها خوێندنەوەی بابەتەکە بێ، واتە تەنها نووسینێک دەقێک نییە بیخوێنێتەوە، ئەتوانێت لە ڕێگەی virtual reality یەوە بە تەواوی ئەزمموی ئەو فێربوونە بکە، وەکو لێرەیە هەیە ئەو ئامێرانە بەکارێت وەکو virtual reality بۆی کە وەکو simulation ێک پێشەوەی شتێکیش تاقی بکەنەوە توانن بیبینن. یەکێکی تر لەوانە self learning ە کە مامۆسا هەموو کاتێک بەردەست نییە بۆی خوێندکارەکە فێر بکات، ئەتوانێ خۆی خۆی فێر بکات و ئەو tutor انە هەموو کاتێک بەردەستن، ئەتوانێت پرسیاری لێ بکا و وەڵام وەربگرێت. ئەمە لە چی؟ لە دەرەوەی پۆل یان لە دەرەوەی کلاسەکان. جارێکی کە خوێندکار ئەو بابەتانی وەری گرتووە ئەتوانێت پێدا بچێتەوە، بچێتەوە سەر ئەو بابەتانی کە پێشتر وەری گرتووە کە سەعی تیا کردووە بیبینێتەوە. یەکێکی تر لەوانە بریتە لەوەی کە accessibility یە، کە هەموو خوێندکارێک ئەتوانێت ئەو سیستمە بەکار بێنێ، واتە توانێت لە ڕێژیری دەستکردەوە سوود ببینێ، ئایا screen reader ی هەیە یاخود predictive text ی هەیە. طبعا بە هەموو جۆرەکانەوە توانێت سوودی لێوەربگرن، لەوانی کە نابیستن نابینان یان هەردوو حاڵەتەکان هەیە، یان بیستنیان لاوازە یا بینینیان لاوازە. وهروەها سوودەکانی ژیری دەستکرد لە خوێندنە، یەکەمیان ژیری دەستکرد وا ئاکا کە خوێندکار بە تەواوی پەیوەست بێ بەوانەکانەوە و بەشداری ڕۆڵی زیاتری هەبێ لەوانەکانە. یەکێکی تر لەو خاڵانە load لەسەر مامۆسایان کەمەکاتەوە لە کاتی وانەوتنەوەیان لە کاتی فێرکردنە. ئەتوانین ئێمە بڕیار بین پێشوەختە لەسەر ئەو خوێندکارانی کە لاوازن لە هەر بابەتێکە دوای ئەوەی بەدواداچوونی وردمان بۆ کردن لەسەر. و ژیری دەستکرد یارمەتی فێرخوازانێک کە بەردەوام فێر بن، واتە تەنها ماوەیەکی دیاریکراو نەبێەوە بەردەوام بن لە پرۆسەی فێربوون. challenge ەکان چین؟ ئەو بەربەستانە چین؟ یەکەم پێویستمان بە پلانێکی زۆر تۆکمە هەیە بۆ ئەوەی بتوانین ژیری دەستکرد پەیوەستکەن بە پرۆسەی خوێندنەوە و جێبەجێ بکەین، چونکە ناکرێت بڵێن ژیری دەستکرد بەکارێنین بە شێوەیەکی هەڕەمەکی، ئەمە تووشی گرفتمانەکە. ئەبێ پلانێک ئەبێ و بزانین چۆن جێبەجێیەکەین. یەکێکی تر لەوانە ئەبێ دیتاکان پارێزراو بن، دیتای خوێندکار و دیتای مامۆسا کە لە ناو سیستمەکایە تاوەکو بە شێوەیەکی خراپ بەکار نەیەت. یەکێکی تر لەو گرفتانە ئینتەرنێت بەردەست نییە بۆ هەموو کەسێ وەکو یەک. ئەمەش گرفتێکی ترە پێویستە ئاگامان لێ بێ. یەکێکی تر لەوانە پێویستە مامۆسایان ڕاهێنانیان پێ بکرێت بۆ ئەوی بتوانن بە شێوەیەکی زۆر گونجاو و بە دروستی ژیری دەستکرد بەکاربێنن لە پرۆسەی خوێندنە. یەکێکی تر لەوانە بریتە لە over reliance. تەبعەن ئەمە کەمکردنەوەی توانای خوێندکار نییە لە ڕووی بیرکردنەوە ئەگەر بە شێوەیەکی دروست بەکاربێ، بەڵام ئەگەر بە پلان نەبێت وای لێت خوێندکار بەس تەنها پشتە بەسێ بە AI و بیرە دوورەکەێتەوە لەو بیرکردنەوانی خۆی و خۆی بتوانێت خۆی بەرەوە پێشەوە بێت. یەکێکی تر لەوانە بریتە لە مەسلەی plagiarism کە ڕێگری بکەی لەوەی خوێندکارێک کۆپی text ێ بکا و بێنێ بەکاری بێنێت، یاخود شێوازی پرسیارکردن لە ژیری دەستکرد وەڵامەکەش ئەگۆڕێت. هەندێک جار وەڵامانی کە وەرێگری دروست نییە لەبەرەوەی شێوازی پرسیارەکە دروست نەبوو یاخود ڕێک نەبووە. application ەکان ئەوەی کە زۆر بەکارێت Khan Academy، تەبەن ئەمە هەموو ئەتوانم بڵم process ەکانی تیاوە زیاتر لە 190 وڵات بەکارێت بە 50 زمانی جیاواز کە ئەمە زۆر زۆر بەربڵاوە. CoGrader هەیە، Vibe Grader، ئەمانە بۆ دانانی نمرە بەکارێت. Brisk هەیە بۆ دانانی پلانی خوێندن و presentation و وانەکان بەکارێت. Perusall هەیە کە ئەمە زیاتر وا ئەکا خوێندکار پەیوەست بێ بەوانەکانەوە و بتوانێت collaboration دروستکە، بە گروپ ئیش بکەن، discussion کەن و feedback ی خۆیان وەرگن بە شێوەی ئۆتۆماتیکی. Lightside Lab هەیە کە ئەمە زیاتر یارمەتی خوێندکارە لە بواری نووسین و ئۆتۆماتیکیش feedback وەرەگرێتەوە لەسەر نووسینەکەی. زۆر سپاسانەکەم، هیوادارم بە شێوەیەکی کورتوانی بێتم زانیاریەکەم گەیاندبێ. بێ خۆشەویست.